زۆری پێچێت تا کارێکەکەم. نازانم شانسم نییە یا چی، بەڵام زۆر هەوڵێم ینی تا ئەگەم بە کارێک بە ئاسانی کارەکانم نانە بەرهەم، بۆیە زۆر دڵخۆشم پێیان، زۆر شانازیان پێڕکەم. ئەین بەرهەم هەیە من 2 ساڵی پێچێت تا کلیپێکەکەم، 2 لقطەکەم، دوای ماوەیەك ئەمە باشنی ئەمەی بە دووبارە کرێتەوە، ینی زۆری پێئەچێت. من ئەلبومێکم لە 2016 کردووە، بە 2018 تایسە نەمتوانیەوە بڵاوی کەمم بەهۆی یەک دنیا ڕوودا و بەسەر ئەم ئەلبومی منە.